پارتی و هاو ئاوازەکانی ریفراندۆمیان کرد. بەڵام سلێمانی باشەکەی دەدات بەهۆی گەماروی تورکیا و ئێران زیاتر لە نۆمانگا ئاسمانی ئەم شارە تاک و تەرە فڕۆکەی پێدا تێپەڕ دەبێت و ئەوەش زیانی بە هاوڵاتیان و کۆمپانیا گەشتیاریەکان گەیاندووە. گەشتەکان لە هەولێر و دەست پێکراوەتەوە دیسان زیانێکی ئابووری زۆرە بۆ منتیقی ئەم ناوچەی سلێمانی و ئیسفادەیەکی دیسان زۆرێ بێتەوە بۆ منتیقی هەولێر کە دیسان ئەچێت ڕۆژێر لە سەڵاتی پارتی بنەماڵی بەرزانی دزی نەک لە مامۆستا و لە مۆزەف و کە لەلایەکەوە کە موچەی ئەمان دەستکاریەکەن لیان نەدزن بە سیاستێکی کە لە با دزی لە کۆمپانیاکانی شکین با لە دوکانارەکانی شکین کە بە شێوازێکە دزیەکە کە لە ئێماکەن و ئێمە زەرەمەند دەبین هاوڵاتیان زەرەمەند دەبێ مش دزیەکەی بنەماڵی بەرزانیەکە لە خەڵکێک لە 29 ئەیلولی 2017 تەنیا چوار ڕۆژ دوای ریفراندۆم حکومەتی ناوەندی سەرجەم گەشتە نێودەوڵەتیەکانی فڕۆکەخانەی هەولێر و سلێمانی ڕاگرت لە 15 ئادار عێراق ئابلوقەی سەر فڕۆکەخانەکانی هەرێمی هەڵگرت 23 ئازاری 2018 سەرۆکی وەزیرانی تورکیا دەستپێکردنەوەی گەشتەکانی بۆ هەولێر ڕاگەیاند هەینی ڕابردوش کۆماری ئیسلامی ئێران گەشتەکانی بۆ هەولێر دەستپێکردەوە لەم کەینوبەینی ڕیفراندۆم و هەڵوێستی دەوڵەتاندا ئەوەی بووەتە قوربانی سلێمانیە هەتا ئێستاش ئێران نە تورکیا نە ئێران ئاسمانەکەی بە ڕووی سلێمانیە نەکەوێتەوە هەتا ئەم لحظەی کە مەهێڵە خۆتان زانن باردۆخێک لە وڵاتی ئێمە ئاگوزەرێت هەموو شتێکیان کردووە بە بواری سیاسی و ئەلە ئەگەبێتە سەر فڕۆکەخانەکان هەرێمی کوردستان من کە باسی فڕۆکەخانە سلێمانیەکەم نە کێشەی تەکنیکی هەیە نە کێشەی ئیداری هەیە نە کێشەی ئاسایشی هەیە نە کێشەی یاسایی هەیە هیچ کێشەیەک لە فڕۆکەخانەی سلێمانیە نیە بۆ بەڕێکردنی گەشتەکان سزادانی سیاسیانەی سلێمانی لە کاتێکدایە پێشتر پارتی و هاو ئاوازەکانی کوردایەتیان بە خەڵکی ئەم شارە دەفرۆشتەوە بەڵام لە واقعدا سلێمانی لە پێشەوەی خەبات و قوربانیدان بووە و نزیکەی نۆ مانگە باجی ریفراندۆمێک دەدات کە ئامانجەکەی نەسەر بەخۆیی بووە و نەبەدەستهێنانی مافی چارەی خۆنووسین گۆران عەبدوڵڵا کێنێن سلێمانی